مبطلات الصلاة. ئەم شتانە نوێژ بەتاڵ ئەکاتەوە، ئەمە ئاخر بابەتمانە، خوای گەورە یارمەتیمان بدە. تبطل الصلاة بأمور. بەڵێ نوێژ بەتاڵ ئەبێتەوە بە چەند شتێک کە بریتین لەمانە. أولا بطلان الطهارة لأن الطهارة شرط لصحتها فإذا بطلت الطهارة بطلت الصلاة. دەستنوێژت شکا. ئێتر تەواوتە نوێژ بۆ بێدەزۆر ناکرێ. ئەڵێ ئەمە بۆ کەسێک ئەگەر سەلەسل بەول و سەلەسل ڕیح و ئەمانەی نەبوو، کەسی ئەگەر حاڵەتی نەخۆشی بۆ ئەوە تەواو دەستنوێژ دەکرێت بشکێشێت دەشار بەردەوام بەبێ. بەڵێ. ثانيا اتصال النجاسة بالمصلي مع العلم بها إذا لم يزلها في الحال مع القدرة على ذلك في صلاته فإن لم يقدر وجب الخروج من الصلاة كما لو تذكر وجود نجاسة على شماخه فإنه ينزعه وإن كانت النجاسة على ثيابه الداخلية وتذكرها وجب الخروج من الصلاة لإزالتها. پیسیە دای لە جەستەت یان دای لە جل و بەرگت یان لە شوێن نوێژەکەت، ئەمانە یەعنی بەڕاستی ئەبێ لای دەی. ئیتر ئەگەر بۆت لا درا لەبان نوێژەکە و تەئسیری نەکرد لە زۆر هینکردن ئەوە تەواو توانی لای دەی، بۆ نمونە عەمامەکەت، بۆ نمونە خودرەکەی بان سەرت، یعنی ئەتوانی لای دەی. طبعا ئافرەت ناتوانێت لای دە، چونکە ئافرەت لای دا عەورەت یەکەوێتە دەشت. ئەگەر شوێن مەلابسیەلێکیش بوو نەتەتوانی لای دەی بە ئاسانی، وەکو مەلابسی داخلی یان وەکو سەرپۆشی ئافرەت، خۆتن ناچار بیبڕێت و دوای ئەوە هینیکا پاکی کاتەوە ئەمجا نوێژ بکە. ثالثا كشف العورة عمدا. بەڵێ عەورەت پیاو یان ژن بکەوێتە دەر بە عەمدەن بەتاڵە بێتەوە، بەڵام ئەگەر عەمدەن نەبوو لە کوتوپڕێکە ڕووی دا و یەکسەر تەرتیبت کرد اعتیادیە. رابعا استدبار القبلة عمدا. پشت کەیتە قیبلە بە عەمدەن. خامسا الكلام عمدا. قسەکردن بە عەمدەن لەبان نوێژ ئەمیشان بەتاڵێکاتەوە. لما في الصحيحين من حديث زيد بن أرقم رضي الله عنه قال: كنا نتكلم في الصلاة يكلم الرجل منا صاحبه وهو إلى جنبه في الصلاة حتى نزلت وقوموا لله قانتين فأمرنا بالسكوت ونهينا عن الكلام. ئەمە لێرە قسەکردن بە عەمدەن ئەم بەڵگەی هێناوەتەوە، ئەڵێ بەڵگەی حەدیثەکەی لە صحیحەین هاتووە لە حەدیثەکەی زەید بنی ئەرقەمەوە کەوا فەرموویەتی قسەمانە کرد لە نوێژە لەگەڵ یەکتریا قسەمانە کرد، پیاوێک قسەی لەگەڵ هاوڕێکەی خۆیان کرد لە تەنشتی. ئێستا شیعە تا ئێستاش هەر ئەمەیان هەیە. حتا وەکو ئەم ئاەتە دابەزی وەقوموا لله قانتین. جا ئەم ئاەتە دابەزی ئەمرمان پێکرا بە بێدەنگی و نەهیمان لێکرا لە قسەکردن. بەڵێ. سادسا الضحك بالصوت فإنه يبطلها بالإجماع. پێکەنین بەدەنگەوە دەنگت دەرچێ ئەوە بەتاڵێ کاتەوە بە ئیجماع. سابعا مرور المرأة البالغة أو الحمار أو الكلب الأسود بين يدي المصلي دون موضع سجوده لقوله صلى الله عليه وسلم: إذا قام أحدكم يصلي فإنه يستره إذا كان بين يديه مثل آخرة الرحل، فإذا لم يكن بين يديه مثل آخرة الرحل فإنه يقطع صلاته الحمار والمرأة والكلب الأسود. بەڵێ. ئەفەرمەیەکی کترە و شتانەی کە نوێژ بەتاڵەکاتەوە تێپەڕبوونی ئافرەتی بالغە، یعنی ئافرەتی پێگەیشتوو، یان کەر گوێدرێژ، یان سەگی ڕەش کە طبعا لەم لای سوژدەکەتەوە تێپەڕ بێ نەک لەولاوە. یعنی ئەگەر لەو دیوە تێپەڕ ببێ ئاساییە، بەس بداتە بەردەمی نوێژەکە تا یعنی لە بەینی خۆت و سوژدە، ئەو شوێنەی کە تو سوژدەی تیابەی، یعنی بە قەدەری بەرماڵەکەت بێ، ئەوە نوێژەکە بەتاڵەکاتەوە بە پێی ئەم حەدیسە کە ئەم هێناوێتیەوەی، ئەڵێ ئەگەر کەسێک لە ئێوە هەڵسا با سوترە دانا، لە بەینی خۆی و لە بەینی دەستی، یعنی ئینێک شتێک ئەوەنەی ڕەحل یعنی تقریبا 30 سانتیمێک، 40 سانتیمێک بێ، شتێک دانا لە بەردەمیا، بۆ ئەوەی کەس تێپەڕ نەکا بەوەیە، چونکە دوایی نوێژەکەی ئەبڕێت، چی ئەیبڕێ؟ گوێدرێژ یان ئافرەت یان سەگی ڕەش. طبعا ئەم حەدیسە، زانایان زۆر قسەیان لەسەر کردووە لەم حەدیسە، یعنی هەندێک لە جمهوری علەما حەنەفی و شافعی ئەڵێن ئەم حەدیسە معنای ئەوەیە کە ئەڵێن یعنی ئەگەر ئەوانە تێپەڕ ببێت. کەسێ بە بەردەم تا تێپەڕە بێ، خێزانەکەت بە بەردەم تا تێپەڕە بێ، لە ناو ماڵای تۆ یان لە ناو حەوشای مەسەلەن سەگێک بە بەردەم تا تێپەڕە بێ، گوێدرێژێک، یانی ئەلموهیم شتێک. پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ناوی ئەمانەی هێناوە لەبەرئەوەی تۆ لە ماڵا ئەمانەیان لە دەوروبەرتە با نوێژەکەت نەبڕن. نەبڕن یانی مەقسەد ئەوەیە کە مێشکت نەکەوێتە لای. پێوە مەشغوڵ نەبی. نەک نوێژەکەت ئەبڕێ بەتاڵێ کاتەوە. بۆیە لای ئەوان ئەم حەدیسە هەر هیچ نییە، یعنی هیچ، بەس ئەڵێت سوترە دانە بۆ ئەوەی تۆ سەیری سوترەکەت بکەیت، سەیری دوورتر نەکەیت. ژنەکەت چێکا لە ناو ماڵە، کچەکەت چێکا لە ناو ماڵە، دایکت چێکا لە ناو حەوش ئینا، یا گوێدرێژەکەت لەو لاوە هات، مەسەن سەگێک هات لەو لاوە، تۆ مەشغوڵ ئەوانە نەبی، سەیری نوێژەکەی بەردەمی نوێژەکەی خۆتەکەی. ئەمە جمهور علەما وا ئەڵێن. بەڵام کۆمەڵێکی تریش تەبعەن لە عولەما وەکو ئیمامی ئەحمەد و ئەمانە ئەڵێ، ئیمامی ئەحمەد ئەڵێ مەسئلەی سەگە ڕەشەکە ئەوە گومانم تیا نییە کە نوێژ ئەگە دایە بەردەمتا نوێژەکەت ئەبڕێ، بەڵام بۆ مەسەلەی گوێدرێژەکە و ئافرەتەکە ئەڵێ گومانم هەیە، یعنی خۆم لە دوودڵیە. کۆمەڵێکی تریش لە عولەما تەبعەن وەکو ئەم پیاوە لەیرە ڕەیان وایە کە ئەمانە نوێژ بەتاڵ ئەکاتەوە. طبعا ئەم کۆمەڵە کەمترین ئینیان هەیە، وەکو ئینەکان ئەمانە زیاتر زاهیرین، وەکو بڵێ ئیمامی شەوکانی و ئەمانە ئەم ڕەیەیان هەیە. والله أعلم ڕەیەکە لەوە ناچێت زۆر پەسەند بێ، هەر ئەو معنایە تەواوە علەماکان لە پێشە جمهوری علەما لە یەکیان داوەتەوە، هەر ئەوە تەواوە. حتی دایکە عایشە و ڕابێ ئەڵێ بۆ ئەمان کەنە هاوڕێی سەگ و کەر، هەر ئەومان کەنە هاوڕێی سەگ و کەر، یعنی ئاواهی نەبێ، وەکو چۆن بڵێ پێی ناخۆشە بە هەندێک کەس والی تێگەشت لەم حەدیسە تێگەیشتووە. ئەم حەدیسە معنای وان نییە، معنای ئەوەیە کە یعنی شتێک و بەردەم تا تێئەپەڕێ و کە نوێژەکەی لە ماڵا سترێدانە و لە ناو مزگەوتە. طبعا ئەمە باسی ناو مزگەوت ناکات، چونکە ناو مزگەوتە نە ژنەکە دەداتە بەردەم تاو، نە سەگ لە ناو مزگەوتە، نە کەریش. بەڵام ئەمە لە ماڵایە یان ناو حەوشایە لە دەشتێکی چۆڵایە ئاوایە. بەڵێ. ثامنا ترك ركن من أركانها أو شرط من شروطها أو واجب من واجباتها عمدا بدون عذر. بەڵێ، تەرک ڕکنێ لە ڕکنەکانی نوێژ، ئێمە وتمان ڕکن نوێژ بەتاڵ ئەکاتەوە ئەگەر عەمدەن تەرکی، یعنی ڕکنێ نەکەی نوێژ بەتاڵ ئەکەێتەوە، یان شەرتێ لە شەرتەکانی نوێژ نەکەی نوێژەکە بەتاڵ ئەبێتەوە. بەڵام بۆ واجبەکە ئێمە وتمان وا نییە، وتمان واجب بەتاڵی ناکاتەوە، بەس بە عەمدەن نەیکەی گوناحبارە بی. بۆ ئێمە لەگەڵ ڕێی ئەمان نیمان، خوا جزای خێری باتەوە. واجب اعتیادی. مامۆستا بەس وابزانم بۆ واجب من واجبات یا عەمدەنی هێناوە. ئێ بەڵێ بەڵێ، عەمدەنیش هەتا بەتاڵی ناکات، گوناحبارە بی. واجب بەتاڵی ناکاتەوە، بەس شەرط و ڕکن بەتاڵی کات. تاسعا الأكل. چونکە ڕکن و شەرط عەمدەنیش نەبی هەر بەتاڵی کات. ئێستا تۆ ڕکنێ مەکە عەمدەنیش نەبی هەر ئەو ڕکاتەت بەتاڵە. بەڵام بۆ مەسەلەی واجبەکە عەمدەنی گەرەکە، عەمدەنیش لە واجبەکە گوناحبارتەکان نەک نەکە ئەو ڕەئیە بە قەوەتە. بەڵێ. تاسعا الأكل والشرب عمدا. قال ابن منذر وأجمعوا على أن من أكل وشرب في صلاته الفرض عامدا أن عليه الإعادة. بەڵێ، طبعا خواردن و خواردنەوە لەبان نوێژ ئەمە لەوانەیە لە پێشا هەبوو بێ، لەوانەیە لە پێشە نوێژیان کردبێ ئەمانە کرابێ، یعنی لەبان نوێژا و ئەمانە و شەو نوێژی و تۆ تەسەور مەکە بڵێ ئاخر خواردنی بۆ چیە، لەوە چێ شەو نوێژیەکی درێژی کردبێ وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سورەت بەقەرە و ئەمانەی خوێندوە تینوی بێتی وایە کردو ئاوێکی خواردوێ، اعتیادی ئەو شتانە کراوە. بەڵام دوای ئەوەی کە ئەو ئەمرە هاتووە کە وقوموا لله قانتین، ئیتر ئەوانە نەما، تەواو، نەخواردن نەخواردنەوە نە قسەکردن هیچ نەما. بەڵێ. مامۆستا من مەبەستی عەمدەن یان عەمدەن ئەوە بیخۆی، مەسەن بۆ نمونە کابرا نانێکی خواردووە تۆزێ پاشینە ناو دەمێ ما تامێک یا شتێکە یان تۆزێک شتێک ناو دەمێ ماوە لە ناو ئەگەر بۆی کرا این کرا بۆی کرا بیتێ لە شوێن خۆیان نوێژەکەی تەواوە بێ، ئەگەر بۆی نەکرا ئەوە یعنی ئەگەر بتوانێت بیخاتە سەر زوانی و لایدا، ئەگەر ئەویش نەکرا اعتیادی ڕۆیشتە خوارەوە، ئەمە ئەوە نییە بەو دەرەجەکە، ئەمە باسی ئەو ئەکل، یعنی تو دەست دەکەیتە خواردن یەک شتێک ناو دەم تا و بچێتە خوارەوە، ئەمە ئەوە نییە، ئەمە ئەکل نییە، نە ئەکل نە شوربە. شرب و ئەکل ئەوەیە کە ئیستا شرب براوە گریمان بۆ ئەکلەکە ئەو معناکەی بێ، ئەیش خۆ شرب ئەو نییە بژی ئاو لە ناو دەمیان گیری کردووە بجارەوە شتی وا نابێت. طبعا باسی خواردن و خواردنەوە ئەکل. بەڵێ. عاشرا تعمد زيادة الركن أو تقديم بعض الأركان على بعض. بەڵێ، بە عەمدی زیادەیە ڕکن بکەی عەمدەن، یعنی حەلە خۆتۆ سجودێ زیاد کە بیکەی بە سێ عەمدەن، یعنی یان مەسەلەن بۆ نمونە سجود بخەیتە بەردەم ڕکوع بەتاڵە بێت، بە نەزانین بەتاڵ نابێتەوە، بەس بە زانینەوە بەتاڵە بێت. بەڵێ. حادي عشر فسخ النية لأن استدامة النية شرط. ئەی من قەناعەتم وایە ئەمە وەسوەسە دروستەکە نیەتەکەت بگۆڕی نیەتت وا بۆ فەرزە بیکەیتە سونە سونە دەبکە ئەمە وەسوەسە دروستەکە بەڵگەیەکم بۆ بێرۆ شتێ لە قورئان و لە حەدیث هاتوویە ئەهلەن وسەهلەن غەیری ئەوە ئیتر خۆتی پێوە مەشغوڵ مەکە بە ڕاستی وەسوەسە دروستکردن بۆ مسلمانان ئەگەر نیەتت گۆڕی بابە من نوێژەکەم تەواوەتم نیەتت گۆڕی یعنی چی؟ بۆ وەسوەسەم بۆ دروستەکەی لەبان نوێژەکەم کەوتە بێرم بەڵێ مەڵا نیەتەکەم گۆڕی. ئەم شتانە حاڵەتێکی تاریئە، حاڵەتێکی وەکو بڵێ لە ملیۆنێک کەسا یەکێک وان نییە مەسەن نیەت بگۆڕێ. ئەنێ بە کورتی و بە موختەسەری ئەم بابەتە تۆزێک من پێم خۆش نییە ئەم شتانە بخرێتە ناو فقە. حەز ناکەم یعنی ئەم بابەتانە وەسوەسە بۆ خەڵک دروستکە. من وامەزانی وەسواس کەمە. بڕواتان هەبێ من وامەزانی وەسواس هەموو یعنی لە ناو مجتەمعێکا وەکو شاری وە سلێمانی لەوانەیە دوو کەس سێ کەس وەسواس بێ، لەوانەیە با 10 کەس وەسواس، 100 کەس وەسواس بێ. بەس باوەڕ بکە لەم شارە کە ئەگەر 2 ملیۆن خەڵک لەم شارەیە بێ ئەتوانم بڵێم 50 هەزاری وەسواسی تێ. ئیتر بە دەرەجەت هەیانە وەسوەسەیەکی زۆر، هەیانە کەم، هەیانە کەم کەم کەم. یعنی کاتێ بابەتێکی وەسواسم دابەزان من ئەو جازانیم وەسواس کێ هەیە وەسواس نەبێ. یعنی ئەم کاتە ئەو کەوە گومانەوەم کێ هەیە وەسواس نەبێ. ئەگەر بۆیە هەر ئەم شتانەتان زۆر گەورەی کەیتەوە بۆ خۆی وەسوەسەت بۆ دروستەکە کە هیچیش بەڵگەیەکی لەسەر نییە و بەڵێ. ئەمجا پێکەنینیش ئەکات سێ پلەوە، ئەمەش فایدەیەکی گرنگە. والضحك على ثلاث مراتب تبسم والضحك وقهقهة قهقهة. ئەمەش گرنگە چونکە ئەم سیانە لە یەکی بکەینەوە نەجاتمانە بێ لە بەڕێشت. أولا التبسم فلا تبطل الصلاة به. ثانيا وأما القهقهة فتبطل بها الصلاة مطلقا بإجماع العلماء لأن فيها أصواتا عالية تنافي حال الصلاة وفيها من استخفاف بالصلاة والتلاعب بها ما يناقض مقصودها. وأما الضحك وهو ما بين التبسم والقهقهة فذهب جمهور الفقهاء إلى بطلان الصلاة بالضحك إن ظهر بالضحك حرفان وإلا فلا. بەڵێ طبعا ئەمە بابەتە کاتە تەبەسوم ضحك قهقهة. تەبەسوم زەردەخەنەیەکە ئەوە لێو یعنی پێتۆ دیارە کە تو پێکەنی یان مثلا ئەوە ئەو تەبەسومە زەردەخەنە نوێژ بەتاڵ ناکاتەوە. قهقهە کە قاقای بکەی کە دەنگ دەرچێ و حرف دەرچێ و ئەمانەوە ئیجماعی لەسەرەکە نوێژەکە بەتاڵەکاتەوە. ضحکیش لە بینی تەبەسوم و لە بینی قهقهەیە لەو بینایە ئەگەر دوو حرف دەرچوو لەگەڵ دەنگەکەیە زانایان وتویانە نوێژەکە بەتاڵەکە. جمهور وتیانە بەتاڵێکاتەوە، جمهور زۆرینە بەڵێ ئەو باقیەکەش وتیانە بەتاڵی ناکاتەوە. داواکارم لە خوای پەروەردگار بخاتە ناوە جوانەکانی خۆی بۆمانی بنووسی بێت بیکاتە زەخیرەیەک بۆمان لە ڕۆژی قیامەتە إن شاء الله ببینینەوە. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.